گەورەترین پاڵاوگەی هەرێمی کوردستان و سێیەم گەورەترین پاڵاوگەی عێراقا. پاڵاوگەی کار لە 2008ەوە نەوتی ناوخۆ دەپاڵێوێ، بەنزین، گاز و بەرهەمە نەوتیەکان بەرهەم دێنێ. چواریەکەی تایبەت بە بەرهەمێنانی بەنزینی هەیە کە توانای ڕۆژانەیان 5 ملیۆن لیترە. حال حاضر ئێمە دوویەکەی بەرهەمێنانی بەنزین ئیش دەکات بە کەپاسیتی ڕۆژانە 2,500,000 لیتر. ئێمە ئەگەر حکومەتی هەرێمی کوردستان وەزارەت دەستەمان سروشەکان نەوتی خاو بۆ مەسڵە تەأمین بکەن، دەتوانین بە فول کەپاسیتی ئیش بکەین. لەبەرەوە کەپاسیتی پاڵاوگەی کار لە ڕۆژێکدا 160,000 بەرمیلە نەوتی خاو، ئێستا حاڵیان بە 70,000 بەرمیل ئیش دەکەین ڕۆژێکدا. ئەگەر نەوتی خام تەأمین بکرێ، ئێمە دەتوانین هەر چواریەکەی بەرهەمێنانی بەنزین پێ بکەین، ئینتاجی ڕۆژانەمان بەرز دەبێتەوە بۆ 5 ملیۆن لیتر لە ڕۆژێکدا. ئەتوانین لەو کاتتا ئەتوانین ینی پێویستی بەنزین لە هەرێمی کوردستان تەأمین بکەین و دەتوانین ئێستا ڕادی بەنزینیش لە دەروی هەرێم کەم بکەینەوە. بە پێی ئامارەکانی بەڕێوەبەرایەتیەکانی نەوت و گاز، هەرێمی کوردستان ڕۆژانە پێویستی بە 7,300,000 لیتر بەنزین هەیە. هەردوو پاڵاوگەی بازیان و کار ڕۆژانە نزیکەی 4 ملیۆن لیتر بەنزین بەرهەم دێنن. بۆ پڕکردنەوەی پێویستی نێوخۆ ڕۆژانە 3,550,000 لیتر بەنزین لە تورکیا، ئێران و ئیمارات هاوردەی هەرێمی کوردستان دەکرێت. ئەگەر دەلێتری ئیسا بکەین لەو بازاڕەی ئێستا کە لیتری بەنزین بە 385 زیاتی دەکەن دەکا 3,850,000 دینار، بکێ دۆلار تەقریبەن دەکا 3 ملیۆن دۆلار. پێشی ئەو بازاڕی ئێستا، پێشی ئەو وەزعی کۆرۆنای بێتن بابرێن، تەقریبەن دەکرد 6 ملیۆن دۆلار ڕۆژانە. ئەو پارەیە ئەگەر بابرێن لۆ ناوە خۆمان بیتن، بە خۆمان تاین دروست کەین، حکومەتی خۆمان توانای ئەوە هەیە بەنزین دروست بکاتن، بڕوا بکە زۆر لەوەی زیاتر ئەو خەڵکێک کە ئێستا مەشغول بە بەوەی کە ڕاتبی نایەتن، یعنی زۆر زر زیاتر دەکا. ئەمە ئێستا تەماشا دەکەینێ عەواڵەکانی ما ی هەولێ دەکە، هەر پێ ڕاناگە هەندی پارەی عەواڵە بکەین لە بۆ دەرەوەی کوردستان. لە هەرێمی کوردستان سێ جۆر بەنزین لە بەنزینخانەکان هەن: بەنزینی سوپەر و محەسەن کە هاوردەکراون، گران و کریاری تایبەتیان هەیە، بەڵام بەنزینی نۆرمال کە نزیکەی 160 بەنزینی بازار پێک دێنێ و بەرهەمی نێوخۆیە هەرزانە و زۆرترین خواستی لەسەرە. بەنزینی ئێستامان نۆرمالە، زۆر زۆر نۆرمالەکەمان زۆر زۆر باشە، یعنی پێشترێ بەنزینەکەمان زۆر زۆر توالێتی باش نەبوو، بەس ئەو فترەی زۆر زۆر باشە، یعنی سەیارە وەخت زەمانێک مەشینەرێی دەداوە، ئێستا ئەو شتەی نییە، توالێتەکەی زۆر زۆر باشە بەنزینە. بەڵای بەنزین نۆرمالی دەکەین، بەنزینی کار دەکا، سەیارەکەی زۆر زۆر باشە، کوالێتیشی باشە، عیبی نییە، دەکات بەنزینی خۆمانە. بەخوام عادەتەن نۆرمالەکەی تێدەکەم، بەس بەنزینیش لە بەنزینخانە بە بەنزینخانە دەگۆڕێ، یعنی حەسەب تەجروبەی خۆم، یعنی بەنزینی ئێرە پێم باشە، دایمەن دێم لەو بەنزینخانە بەنزین نۆرمال تێدەکەم. ئەگەر نرخی هەر لیترێک بەنزین کە لە دەرەوە هاوردە دەکرێ بە تێکرایی 340 دینار هەژمار بکرێت، ئەو دوو پاڵاوگەیە ڕۆژانە ڕێگریان لە چوونە دەرەوەی ملیارێک و 440 ملیۆن دینار کردووە. خۆ ئەگەر پەرە بە توانای بەرهەمێنانیان بدرێ، ئەوە ڕێگە لەو ملیارێک و 207 ملیۆن دینارەش دەگیرا کە ئێستا ڕۆژانە بۆ دابینکردنی پێویستی بەنزین دەچێتە دەرەوە. 12 ساڵە لە هەرێمی کوردستان لە ڕێگەی دوو پاڵاوگەوە بەنزین بەرهەم دەهێنرێت. ئێستا جگە لە بەرهەمێنانی بەنزینی ئۆتۆمبیل، ئەو دوو پاڵاوگەیە بەنزینی فرۆکەش بۆ هەردوو فرۆکەخانەی هەولێر و سلێمانیش بەرهەم دەهێنن. خاوەن پاڵاوگەکان دەڵێن بەهۆی کەمی پێدانی نەوتی خەو بۆ پاڵاوگانە نەتوانراوە وەک پێویست پێویستی نێوخۆیی لە بەنزین پڕ بکرێتەوە. هەرە بەش وای کردووە ڕۆژانە بەنزین لە دەرەوە هاوردەی کوردستان بکرێت. فەرهاد ئۆڵەبەری، ڕوودا و هەولێر.